شوتا دایکە گیان. ئەوە بۆ نایی خات پەروین. یەخوا بەخێر بێی بورە وەڵا دەستم ناو ئیش بوو. لە ناو ئیش بووی؟ نەنە دا پیش نیە هەموو خاوێن کردیە. ئاخر ئەوێ جار ئا ئەو درگایە دەستی ئەگر بەخوا. نا بەخوا هەمووی خاوێن هەموو. وابزانم پەڵە و شتی لێ نیە ئەو دیوارە پەڵەی پێوە نیە. ئەمن هەموو ڕۆژ خاوێن دەکەم دا پیش نیە. ئاخر بەخوا گومانم هەیە. نا وەڵا پیش نیە نا پیش نیە. با بچمە مەتبەخەکە بزانم چیت کردووە. فەرموو خانمی پشکێنەر. چی؟ فەرموو دایکە گیان فەرموو. چوزانم. لێم گەڕێ لێم گەڕێ با بزانم. هیچ نیە بەخوا دایکە گیان هەموو خاوێنە. نا هەتا بۆ خۆم سەیر نەکەم تەباخ ئەو تەباخە خاوێن کراوەتەوە ئەو ئەو بن چاوانەی ئەو بن نا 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 مەزبووتە ئەوە چییە بەخوا سەیرە دەی دەی. من ناڵێم هەموو خاوێنە. نا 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 ئیسراحەت ناکەم هەتاوەکو سەیری هەمووی نەکەم. لێم گەڕێ لێم گەڕێ. ئەی دایکە وەڵڵا هەموو خاوێنە. نا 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 نا. نییە نییە نییە. لەچۆ لەچۆ لێم گەڕێ. دایکە بەرە بیەوە. نییە نییە. بەرە بیەوە بەرە بیەوە. نا لەبەر نامەوە. لێم گەڕێ با بە ئیسراحەتی خۆم. کچە دایکە وەڵا هەموو خاوێنە خاوێن. نا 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 لێم گەڕێ لێم گەڕێ. وەی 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 شی بوو؟ ئەوەی لە دووی دەگەڕام دیتمەوە. قوڕت بە سەرە بێنام قوڕت بە سەرە بۆ خۆت و ژنی هەتا من هەر دەمزانی سەر ڕشکن تۆ پاک و خاوێن نی من تۆ بناسم سەر لوسی بن پیس هەموو ئازای ئەندامت ڕشک و ئەسپێیە بێ نام نەبێ کێ قەناعەت بە تۆ دەکا سەیر سەیر سەیرە و سەر و پرچە. دایە گیان ئەوە لێرەی؟ ئای. وەڵاهی بمزانیایە گەرمە کوتاوم بۆ هێنا یاخوا بەخێر. بریا نەهاتایەتم و ئەم ڕۆژە ڕەشەم نەدیتبایە سەیر سەیر مارە؟ سەیر ماری چی لە مار خراپترە ژەهرەکەی زۆر پیسە چییە؟ ئەوە بچێتە ناو قوڕگی هەر کەسێک ئەیخنکێنێ. چییە؟ ئەوە ڕەشمارەکانی خێزانتە. موو. بەڵێ بەڵێ بەڵێ. دەی دەقەی چیەکە خۆ موو چییە خۆ تێ. بەس بزانم چ ساڵێک ئا ئێرە پاک کراوەتەوە ها؟ پێم ناڵێی؟ ئاخر جار کەی خاوێنت کردەوە؟ ئەمانە چیە لێرە؟ زوو جوابم دەوە جواب! منیش بێنامی داماو نیم زوو جوابم دەوە. بێنام؟ ئاخر جا کی بوو؟ وەڵاهی ئەزانی چۆن بەخوا یەک جار بوو دایە پاکم کردەوە یەک جار دوێنێ بوو. تۆ؟ تۆ خاوێنت کردووەتەوە؟ هەر یەک جار وا. بۆ قژانت نەبینی؟ قوڕبەو سەرم بریا نادە ملم بشکایە و ئەو وەزعەم نەدیبایە تۆ ماڵ بخاوێنەکەیتەوە ها؟ هەسە گوم لەبەر چاوم. تۆ ئەو خوای بە تۆش دەڵێن پیاو حەیای هەرچی پیاوە بردووتە داوەشێ. ئەوە بە چی پێکەنی ها؟ وەڵا بەمانە پێکەنم دایە. بەمانە عەیب ناکەی دانا ڕزێ بۆچی بێمە پێکەنی؟ لەبیرتە لە متبەخ کەوتم بیرتە؟ ئێ ئا وت ئەوە ئەخیر جار ئەکتەرێک ئەیڵێ ئێسەش تێنەگەشتم چی؟ ئەها ئەو ئەکتەرە منم. یانی چی؟ تێتگەیەنم من ڕۆژانە خۆم بەسەر کرێکارەکانی خوارە زاڵەکەم ئیشیان پێکەم فەرمانیان پێکەم ئەمریان پێکەم دێمەوە بۆ ئەم ماڵە پەرین خان خۆی زاڵەکاتە سەر منە تۆ خۆت زاڵەکەتە سەر منە پەرین خان زاڵە بەسەر تۆیا ئەم لەمە ترسێ ئەو لەوە ترسێ وە لە کۆتاییشتا دێوەکەی پەرین خانیش خەسوو گیانە بۆیان وت. دەستی پێکردەوەم هاتیوە لەبەر یانی چی تێناگەم. کاک بەهنام یانی هەر زاڵمێک زەواڵێکی هەیە.